وێڕای کەمی سەوزایی و نەبوونی هیچ پارکێک لە شارۆچکەکە بوونی ئاژەڵ لەسەر ڕێگا و شەقامە گشتەکانی شارۆچکەی چوارقۆڕنا مەترسی بۆ ئەو سەوزایی و دارانە دروست کردووە کە لە باخچە بچووکەکاندا بەدی دەکرێن بەخێوکردنی ئاژەڵ نەک بە تەنها لەم شارۆچکەیە بەڵکو لە سەنتەری شار و شارۆچکەکانی تری قەزای ڕانیە بەدی دەکرێت هاوڵاتیانی ژوێڕای ئەوەی بە دیاردەیەکی ناشارستانی دەزانن نیگەرانیشن لە شکاندنی دار و خواردنی سەوزایی باخچەکان لەلایەن ئەو ئاژەڵانەوە ئەوە دیاردەیەکی ناشیری نابێت نێو شاری پێویستە بەرمەڕ بکرێت بەڵام ئێرە وەکو ئەو گوندا هەمووی دووسێ مانگەی هەیە یان دووسێ ئەوە هەیە دەریان ناکات ناسە ناو شاری ئێرە لە دەرەوە شاری بەخێوە بکرێن باشترە بۆی ئەو شێشانەش لە نێو شاری و سیمای شاریش ناشیرن دەکات ناوشار دە بەحقەتی برین هەر زیانیش بە ناوشارەکەی دیگەین تو سیمای شارەکە ناشیرن دەکات ئەم لەگەڵەوە دام ناوشاری دا بەحقەتی ماڵات بەخێوکردن شتێکی ناشارستانیە ئەمە لەگەڵ دامەبەس ئەوەن دێت تەماشا دەکەی لادێکی وەکو تیتۆکە وەکو هەنجیرە ئەوانە ئەوە شتێکی کانەیە و جیا فەرقی جیا لەگەڵ ناوشاری ئێمە وەکو ئاژەڵداری ئەگەر حکومەتی هەرێم شوێنێکمان بۆ دابینکە دەچین بۆ وێ و لێوێ بەخێوی دەکەین لە ناوشارە نایان بێتە ناوشاری شوێنی تایبەت باشتریشە و پاکتریشە نایڵی شارەکە پیس بێت قایمقامی قەزای ڕانیە دەڵێت لە ساڵانی ڕابردوودا هەڵمەتی باشیان ئەنجام داوە بۆ ڕێگری کردن و کۆتایی هێنان بە دیاردەی ئاژەڵداری لە ناو شارەکان بەڵام بەهۆی دروستبوونی قەیرانی داراییەوە جارێکی تر بەشێک لە هاوڵاتیان دەستیان بە ئاژەڵداری و بەخێوکردنی مەڕوومەڵات کردووەتەوە لە ساڵانی ڕابردوو پلانی باش و هەڵمەتی باش کرا بۆ کۆتایی هێنان بە دیاردەی ئاژەڵداری لە ناو شارەکاندا بەڵام بەهۆی دروستبوونی قەیرانی دارایی ئەو بارودۆخەی کە لە سەند ساڵی ڕابردوو بوو لە هەرێمی کوردستاندا ڕوویدا جارێکی تر کۆمەڵە خەڵک کە بژێوی ژیانیان لەسەر ئەو پیشەیە بوو گەڕاونەتەوە بۆی وە ئێمە لە ماوەی ڕابردوو لە بۆردی خزمەتگوزاری لە ئیداری ڕاپەڕین بڕیارمانداوە کە بە هەموو شێوەیەک دیاردەی ئاژەڵداری لە ناو شارەکاندا قەدەغە بکرێەوە بەڕێوەبەرەتی شارەوانیەکانی ڕاپەڕین و سەرجەم شارەوانیەکان ڕاست پێدراون بە ئەنجامدانی ئیجراعاتی پێویست بۆ کۆتایی هێنان بەم دیاردەیە لە ماوەی 26 ساڵی ڕابردوودا حکوومەتی هەرێم نەیتوانیوە پلانێکی تۆکمە و زانستی دابڕێژێت بۆ گرنگیدان بە کەرتی ئاژەڵداری و دابینکردنی شوێن لە دەرەوەی شارەکان بۆ بەخێوکردنی ئاژەڵ لەلایەن ئاژەڵدارانەوە تا ببێتە سەرچاوەی داهات لە پاڵ داهاتی کەرتەکانی تر سامان عومەر KNN ڕانیە